دیارە ئەزیزان پرسی ڕۆژ بەردەوامی هەیە، وەکو لە سەرتاشدا ئاماژەمان پێدا لەگەڵ کاک محەممەد ئەمین نوێنەری جوتیارانی سەرگەڕان قساکەین کە ئەمڕۆ یەکەم دادگایی بەڕێوەچوو لە پاش ئەوەی کە لە 17ی مانگی دوو، واتە ڕێک مانگی ڕابردوو ئەم کاتە، لەلایەن سەربازێکەوە هێرش کرایە سەری لە نێو زەوێکانی خۆیان لەسەر موڵک و ماڵی خۆیان، بەڵام ئێستا پێشوانی هەر بابەتێکی دیکە ئەو سەربازە سکاڵی لەسەر کاک محەممەد تۆمار کرد. کاک محەممەد ڕاستەوخۆ خۆی لەگەڵمانە بێ بووی کە قسەی زیاتر لەسەر ئەم بابەتە بکەین، وردەکاری تەواوی دۆخەکەمان بۆ باس بکات. کاک محەممەد سڵاوت لێبێ، نیۆڕۆ باش، سپاس بۆ ئەوەی کە دەرفەتدا بە ئێمە لە نزیکەوە قسە بۆ ئێمە بکەیت. ئەوەی کە ڕوودەدات شتێکی زۆر جیاواز و سەیرە، بە بەرچاوی هەموو دنیاوە ئێمە بینیمان کە سەربازێک هێرشەکاتە سەر تۆ، دەیە بە مل پێچەکەی خۆت تۆ ڕابکێشێتە سەر زەوی، بە جۆرێک لە جۆرەکان ئەشکەنجەی تۆدا، بەڵام لە بەرامبەردا ئەو هاتوو سکاڵا لەسەر تۆ تۆمارەکە. ئەمێ قسەی تۆ بزانم لەسەر ئەمە، لە دواتردا باسی دادگاکەی ئەمڕۆکەین. سڵاو لە ئێوە و سڵاو لە تەواو بینەرانی کوردسات نیوزی ئازیز. لە ڕاستیدا بەڵێ منیش هەمان ئەو ڕەئیەم هەیە، لە یعنی ئەوەی پێشم سەیرە بەڕاستی ئەو جۆرە زەمیرە، ئەو جۆرە ویژدانە هەبێ کە ئەتۆ بەو جۆرە پەلاماری هاوڵاتیەکی مەدەنی جوتیارێک بدەی و هەڕەشەی بکەیە سەر ژیانی بەهۆی ئەوەی کە ملپێچەکەی ڕابکێشی، یعنی بەو جۆرە ئازاری بدەی، ئینجا بچی چوار شایەدیش ببەی لە مەحکەمە یانی سکاڵاشی لەسەر تۆمار بکەی بە تۆمەتی بێ بنەما، بە تۆمەتی ئەوەی کە ناوزڕاندن، بە تۆمەتی ئەوەی کە من جوێنم بە کەسەکە داوە و جوێنم بە هێزە سەربازیەکان داوە، لە کاتێکدا کە هەموو ڤیدیۆیەکان و هەموو ئەو شایەدانەی لەوێندەرنە زۆر بە ڕوونی و ئاشکرایی دیارە کە یانی حالەتەکان چۆن بووە و ئەو کەسە چۆن پەلاماری منی داوە، بە چ جۆرێک توندوتیژی بەرامبەر من بەکارهێناوە، حەدی ئەوەی کە مەترسی خستۆتە سەر ژیانم، بەڵام وا دیارە ئیجرائاتی مەحکەمەی بە جۆرێکە سکاڵاکەی ویشیان وەرگرتووە. ئیمڕۆ کە داوایان کرد کە منیش بچم وتەی خۆم بدەم، منیش چووم لە بەرامبەر دادوەرەکە ئامادە بووم و وتەی خۆم گرت و تەواوی ئەو تۆمەتانەی کە بەرامبەر من کرابوو ڕەتم کردەوە و گوتم ئەوانە هەموو شتی بێ بنەمان، بەڵام دادوەر بڕیاری دا کە من بە کەفالەتی 2 ملیۆن دینار ئازاد بکات تاوەکو ڕۆژی دادگای کۆتایی بڕیاردان. جا چاوەڕوانین، ئومێد دەکەین کە دادگا عادیلانە بێ و مافەکانی هەموو لایەک بپارێزێ و یانی یەکسانییش لە نێوان هاوڵاتیاندا پەیڕەو بکات. کاک محەمەد، دادگایەکەی ئەمڕۆ چۆن بەڕێوەچوو؟ ئەمڕۆ یەکەم دادگایی کردن بوو، چۆن بەڕێوەچوو؟ چیتان و چی وترا، باسی چی کرا؟ بە گشتی من پێم وایە خراپ نەبوو و دادوەرەکە کەسێکی بەڕێز بوو و بەڕێزەوەش قسەی دەکرد و پرسیارەکانی کرد و گوێی لە وتەکانمان ڕاگرت. منیش لە بەرامبەر محەقیق عەدلیەکان هەموو ئەو قسانەی کە ئاراستەم کرابوو، ئەو تۆمەتانە، ئەوە بە بێ بنەما وەسفم کرد و پێ ڕەتم کردەوە و من لەو لەحزەیەدا کە ئەو یانی باسی ئەوە دەکات کە من دەبێت جوێنم بە خۆی و بە هێزە سەربازیەکان دابێ و هێزی سەربازی عێراقم بە هێزی تائیفی حساب کردبێ، من لەو لەحزەیەدا ئەوەندە ملپێچەکە لەسەر قوڕگم یانی توند ببوو بە جۆرێک من هەناسەم نەدەهات نەک بتوانم لە لەو حالەتە بەڕاستی قسە بکەم یان جوێن بدەم یان بە هیچ جۆرێک. حالەتی دووەمەوەیە کە بەڕاستی من کە لە لەسەر تراکتۆرەکە یەکسەر هاتمە خوارێ لە حەژمەتی ئەوەی کە یعنی من بەربوومەوە، ینی کەتمە خوارێ وەکو لە گرتە ڤیدیۆیەکانیش ینی هەندێک بە دەرەکەوێ، بەڵام پێدەچێ ئەو سەربازە هاندرابێ بەوەی کە بەو جۆرە بچی سکاڵا تۆمار بکە و من بخاتە بەردەم دادوەر تاوەکو هەم فشارێکم لەسەر دروست بکە، هەم ببێتە داوای متەقابل بۆی کە هەردووکمان تەنازول. ڕەئی دادگا چی بوو لەسەر قسەکانی تۆ؟ چونکە قسەکانی تۆ ئیتر بە وێنە و بە ڤیدیۆ، ینی هەر ئێمەی کورد نا، هەمووان بینیویانە لە میدیاکان، لە سۆشیال میدیا بڵاو کراوەتەوە، ینی بەڵگێکی ئەوەندە حاشا هەڵنەگرە ڕەنگە قسە هەڵنەگرێت. بەڵێ بە تاکید من هەم بەڵگە ڤیدیۆیەکان و هەم ئەو وێنانەی کە لەوێندرنا کە ڕاگەیەندکارە خۆشەویستەکان، بە تایبەتی ڕاگەیەندکارە خۆشەویستەکانی کوردسات نیوزی ئازیزیش یەک لەو ڕاگەیەندکارانە بوون کە لەوێندرێکە ئامادە بوون و ئەو گرتە ڤیدیۆیانەشیان تۆمار کردووە. ئەوانە هەموو بەڵگەی زۆر زۆر ڕوون و ئاشکران. لە هەمان کاتدا بە دەیان شایەت هەیە کە لەوێندرێکە ئامادەی، یانی بە چاوی خۆیان حالەتەکەیان بینی. دواتر وەکو خۆت گوتی لە یانی ڤیدیۆیەکە زۆر وازح و ڕوونە و هیچ گومانێک هەڵناگری. بەڵام وەکو گوتم پێ دەچێ یانی خەڵکێک هەبێ لە پشت ئەو سەربازەوە هانی دابێ بۆی کە ئەو شێوازەیان بۆ دیتبێتەوە ینی کە ئەویش بچێتن سکاڵا لەسەر من تۆمەربار بکات تۆمار بکات تاوەکو هەم فشارێکم لەسەر دروست بکە هەم ببێتە داوای متەقابل و هەردووکمان تەنازول بکەین. بەڵام من هەم دڵنیا ئەو سەربازەش دەکەم و هەم دڵنیا ئەو کەسانەش دەکەمەوە کە لە پشت ئەو سەربازەنە. من نەک هەر واز لەو سکاڵایە ناینم تاوەکو دەگاتە بڕیاری کۆتایی، ئەو سکاڵایەی سەربازەکەش کە لەسەرە منی تۆمار کردیە، دوای ئەوەی کە ئەو دەگاتە کۆتایی دەچم شکات لەسەر هەر چوار ئەو شایەدانەش تۆمار دەکەمەوە کە بە شایەدی تەزویر شایەدیان بۆ ئەو سەربازە داوە. باشە کاک محەمەد لە بەشێکی قسەکانتا کە قساکەی بۆ میدیاکان باسی گڵێ من ترسم هەیە کە من ڕوبەڕووی پێ بژاردن و و سزادان ببمەوە بەهۆی ئەو مادەی یاخود مادەی 229 گەر هەڵە نەبم کە دانرا وەکو مامەڵەکردن لەگەڵ ئەم دۆخەیە. لە ڕاستیدا من ئومێد دەکەم کە دادگای بەڕێز عادیلانە بێ و یانی سیقەشم پێیتی کە دەتوانێت لە کۆتاییدا بڕیاری یەکلاکەرەوە بدا و بڕیارێک بدا بە پێی بەڵگەکان و بە پێی ئەو شایەدانە و پای واقع حاڵەکە بێتن کە کێ غەدری لە کێ کردووە و حالەتەکە چۆنە بۆی کە هەموو هاوڵاتیان هەموو هاوڵاتیەک بە مافەکانی خۆی شاد بێ و هەست بکا کە عەدالەت هەیە و جیاوازی ناکرێتن لە نێوان پێکهاتەکاندا. بۆیە زۆر گرنگە مەحکەمە بڕیارێک بدا کە لەسەر بنەمای عەدالەت بێ و لەسەر بنەمای ئەو بەڵگە و شایەدانە بێ کە بەڵگەی ڕوون و ئاشکران و زۆر بە وازحی هەموو پەلاماردەر و خەڵکی نێو کەسێک کە تەعدا دەکا و کەسێک کە هەڕەشە لە دەخاتە سەر ژیانی یەکێکی تر بە وازحی لە گرتە ڤیدیۆیەکان و لە شایەدەکان و لە وێنەکاندا دیارە. کاک محەمەد دەمەوێت کۆتا شت لەسەر ئەم بابەتی دادگای کردنەکەی تۆ یاخود ئەو ئەو وێنانەی کە بینیمان بپرسم لە بەرەی کە بوونی جەنابەت بە دەرفەت دەزانم باس لە کێشەی زەویزاری جوتیاران بکەین. کۆتا شت کە دەمەوێت بپرسمەوەی کە وا بڕیار بوو یاخود دەبوو ئەو سەربازە زیندانی بکرێ وەروەها سزا بدرێ بەڵام تۆ ڕووبەڕووی ئەم دۆخە بوویتەوە بۆ؟ لە ڕاستیدا ئەوە دوو کەیسە واتە دوو سکاڵایە هەم کەیسی یەکەم کە من سکاڵام لەسەرەوی تۆمار بە نانی تۆمار کردووە ئەو کەیسە ئیجرائاتی خۆی وەرگرتووە بەڵام لەبەرئەوەی بەڕاستی یەکە سەربازیەکەی کە ئەو سەربازە تێیدا دەوام دەکا دەیانەوێ خۆیان لە کارەکاندا بدزنەوە و بە خاوەخاوی دەکەن و خۆیان لە هەندێک کاردا بدزنەوە بۆیە هەتا ئێستا نەگەیشتۆتە ئاستی ئەوەی کە دادوەرەکە داوای بکا لە بەرامبەر تۆمەتبارەکە لە بەرامبەریدا ئامادەبێ بۆیە ئەویان بڕەک تاخیر بووە بەڵام ئەو تۆمەتەی ئەو لەبەرئەوەی تۆمەتێکی یان هەر سەرپێی بوو و قسەیەک بوو خۆی فڕێدابوو و کاتێک کە داوای بەڵگە و ئەوەشمان کرد تەنها شایەدەکانی شایەدی هەبوو لەوێندەرێکە بەڵام دادوەرەکە پێ دەچوو ینی بەو ئاراستەیەدا بێ کە هەندە سیقەی بە قسەکانی نەکرد بێ بۆیە زۆر بە سادەیی و بەڕێزەوە تەعامولی لەگەرە من کرد و منی بە کەفالەتی 2 ملیۆن ئازاد کرد کە ئەوە ئیجرائاتێکی مەحکەمەی ئاساییە لەو حالەتانە تاوەکو ڕۆژی دادگا بڕیاری کۆتایی لە دادگا دەدرێت. زۆر باشە کاک محەمەد دەمێ باس لە کێشەی زەویزاری جووتیارانی ناوچەکە بکەین بزانین ئێستا بە کوێ گەیشتووە ئەو هەموو کێشە و گیروگرفتەی کە ماوەیەکی زۆر زۆرە بەردەوامی هەیە و ئەمەی کە ئەم ڕۆژانەش بۆ تۆ دروست بووە هەر لە چوارچێوەی پارێزگاریکردنی زەویەکان بووە دەمێ بزانم ئێستا کێشەکان گەیشتوونەتە کوێ و چۆن مامەڵە لەگەڵ دۆخەکەدا دەکەن ئێوە وەکو جوتیارانی کورد؟ لە ڕاستیدا دوای ئەو ڕووداوەی کە لە حەفتەی دوو بەرامبەرە من کرا و دەنگدانەوەیەکی زۆری هەبوو لە ڕێگەی هەڤاڵ کاک ئاسۆ و لە ڕێگەی بەڕێز پارێزگاری کەرکووک کاک ڕێبوار تەهاوە ئەو کەیسە یانی گێنرا لە ڕێگەی کاک دکتۆر خالد شوانیشەوە گەێنرا سەرۆک وەزیران و سەرۆک وەزیران یەکسەر بڕیاری دا لێژنەیەک پێکبێتن بە ئەمرێکی دیوانی کە ژمارەی ئەمری دیوانیەکە 24031 ە. ئەو لێژنەیە هات ڕۆژی 18 ی مانگ لەگەڵ نوێنەری جوتیارانی سەرگەڕان کۆبۆوە. ئێمە لە کۆبوونەوەکەدا کۆمەڵێک داواکاریمان پێشکەش کردن. بەشێک لە داواکاریەکان تایبەت بوو بە چۆنیەتی چارەسەرکردنی ئەو پێنج گوندەی کە هێزە سەربازیەکان لە لە ناوچەی سەرگەڕان قەدەغەمان قەدەغەی کاری کشتوکاڵی دەکەن کە ئەویش گوندەکانی شەناغە و پەرکانە و سەربەشاخ و گابەرەکە و خەرابەیە. ئالیەتەکەمان یانی پێ گوتن و ئەو بڕیارانەی کە پێیدا داگیرکراوە و چۆنیەتی چارەسەرکردنی خۆشبەختانە. لەسەر هەموو ئەو داواکاریانەی ما ڕازی بوون و کردیانە ڕاسپاردە. لەگەڵ دوو داواکاری تریشمان هەبوو. داواکاری یەکەمیان ئەوە بوو کە بەڕاستی ئێمە داوامان کرد چیتر هێزی سەربازی لە کەرکووک یانی مەلەفی ئەمنی لە دەست نەمێنێ و بدرێتە هێزەکانی پۆلیسی ناوخۆ. لەگەڵ ئەوەی کە یاسای ژمارە سێی هەڵوەشانەوەی بڕیارەکانی ئەنجومەنی سەرکردایەتی شۆڕش دەرچووە، بۆ ئەوەی کە پەلەی لێ بکەین لە جێبەجێکردنی، داوامان کرد کە لە ماوەی 60 ڕۆژدا تەعلیماتی پێ دەربچێت تاوەکو بچێتە بواری جێبەجێکردن. خۆشبەختانە لەسەر بەشی هەرە زۆری داواکانی ئێمە ڕازی بوونە و کراوەتە ڕاسپاردە و سەرۆکی ئەنجومەنی وەزیرانیش یانی واژووی لەسەر کردووە و ئەو خاڵە نەبێتن کە مەلەفی ئەمنی دەبێت تەسلیم بکەن، ئەویش بە شێوازێکی دیکە بە تایبەتی لەسەر مەسەلەی کێشەی زەویوزار تەعامولی لەگەرەکەن بە شێوازێک کە بڕیاریان داوە فەوجێک لە کەرکووک پێک بهێندرێ تاوەکو ئەگەر هات و کێشە کەوتە نێوان جوتیاران و جوتیارانی کورد و عەرەب و لەسەر زەویوزار ئەو فەوجە تەدەخول بکا نەک هێزی سەربازی کە بە گشتی ئەوەش بە شێوازێک لە شێوازەکان بەشێکە لە داواکاری ئێمە. کۆی گشتی ئەو ئەوانە تەوقیعی لەسەر کراوە ئیمڕۆ کە لە دەی مانگ تەوقیعی لەسەر کراوە لە دەی سێ خۆشبەختانە ئیمڕۆ کە گەیشتۆتە پارێزگای کەرکوک کە لە هیوادارین بە زووترین کات بەڕێز کاک ڕێبوار تەها بڕیاری کۆتایی لێبدا کە ئەویش پێکهێنانی لێژنەیەکە بۆی کە ئەو زەویانە کە لە سنووری سەرگەران قراری مەحکەمەی لەسەرە ڕابگیرێ لە نێوان ئێمە تاوەکو یاساکەی ئەنجومەنی هەڵوەشانەوەی ئەنجومەنی سەرکردایەتی شۆڕش دەکەوێتە بواری جێبەجێکردن باقیەکەی تر جوتیارانی دەبی خەڵک لەو مەنتیقە کاری خۆیان بکەن. باش کاک محەمەد یەکێک لەو داواکاریانەی کە باست کرد گرنگیەکی زۆری هەبوویش بابەتیەوە بوو کە کەیسەکە بدرێتە دەست پۆلیس ئەم بابەتە هەرچەنە تۆ خۆت باست کرد هێشتا پێم وابێ لە چوارچێوەی داواکاریدا ماوەتەوە پێت وایە ئەم بابەتە زوو بچێتە بواری جێبەجێکردن ئەو داواکاریکەی ئەو کردوتانە جێبەجێ بکرێت چونکە بە ڕادەستکردنی کەیسەکە بە پۆلیس دۆخەکە بە شێوازێکی زۆر باش ئاهوا نەبێتەوانێ و ئەو کاتە سوپا تەدەخولی ئەم بابەتانە ناکات. لە ڕاستیدا بە تەجروبەی هەشت ساڵی ڕابردوو لە دوای لێکەوتەکانی ڕیفراندۆم، تەدەخولکردنی هێزە سەربازییەکان لەو شوێنانەی کە ململانێ هەیە لە نێوان جوتیارانی نەتەوە جیاوازەکان لەسەر کێشەی زەویوزار، بەردەوام تەدەخولکردنی هێزە سەربازییەکان حەساسیەتێکی خراپی دروست کردووە، جا ئەوە لە سنووری سەرگەڕان هەیە و لە سنووری دووبزیش هەیە، لە تۆپزاوە هەیە، لە داقوقیش هەیە، لە هەموویان بەڕاستی لە نێوان خەڵکەکە کاتێک کە ئەو هێزە سەربازیانە تەدەخول دەکەن لایەنگیری دەکەن، بۆیە داواکاریەکەی ئێمە وەکو جوتیارانی نوێنەرانی جوتیارانی کەرکوک ئەوە بوو کە چیتر هێزی سەربازی تەدەخول لە کێشەی زەویوزاردا نەکا و ئەو مەلەفە بە کاملی بدرێتە دەست پۆلیسی ناوخۆ. بەڵام وەکو گوتم بەو شێوازە بڕیارەکەیان لەسەر نەداوە، ئەویش ئەوەیە کە لەسەر داوای بەڕێز پارێزگاری کەرکوک بڕیار دراوە کە فەوجێک پێک بێتن، فەوجەکە ژمارە لە 500 پۆلیس پێک دێ، ئەرکیان ئەوە دەبێ ئەگەر هاتوو کێشەیەک لەسەر زەویوزار لە نێوان پێکهاتە جیاوازەکان لە کەرکوکدا ڕوویدا ئەو هێزە تەدەخول بکا، کە من پێم وایە بە گشتی ئەوە یانی کێشەکان زەق ناکاتەوە و ململانێیەکە بە لایەن یانی لە هێزە ئەمنیەکان لایەندار ناکا لە کاتی دروستبوونی ئەو کێشانە و حەساسیەتی ئەو قەزیانە بە ئاراستەیەکی لایەنداریدا یانی ناڕواتن و حەساسیەتەکە کەم دەکاتەوە. ئێمە لەگەڵ ئەوەین و داواش لە بەڕێز پارێزگار دەکەین هەتا زووە ئەو هێزە دەست بەکار بێ بۆ ئەوەی کە ئەگەر کاک محەمەد پێشبینیەکەیت کاتی زۆر بوێت پێکهێنانی ئەو لیژنەی کە باست کرد ئەو فۆچەی کە باست کرد ببورە؟ بەڵێ دووبارەیکەوە زەحمەت نەبێت. پێشبینیەکی کاتی زۆر بێ بۆ پێکهێنانی ئەو فۆجەی کە باست کرد؟ ئەوەندەی بەپێی زانیاریەکانی من دەستبەکار بووینە لە کۆکردنەوەی ئەو پۆلیسانە لە بنکەکانی پۆلیس لە ناو کەرکک و لە قەزا و ناحیەکان دەمێنێتەوە سەرەوەی تاوەکو شێوازە ئیداریەکەی تەواو دەکرێت هیوادارین زۆر تاخیر نەبێت تاوەکو بە زووترین کات ئەو بکەوێتە بواری جێبەجێکردن. باشە کاک محەمەد، هەڵپەساردنی جێبەجێکردنی یاسای گەڕانەوەی مڵک و ماڵی مڵک و ماڵ بۆ خاوەنەکانیان لە ناوچە جێناکوکان، ئەمە ئەمە چ کێشەیەکی بۆ ئێوە دروست کردووە و ئەگەر ئەمە بەردەوام بێت ئەو یاسایە وەکو خۆی نەچێتە بواری جێبەجێکردنەوە، هەرچەنە بڕیار بوو جێبەجێ بکرێت و هەموو ڕێکارەکانیشی تێپەڕێنرابوو، بەڵام ئیتر کە بینیمان چی بەسەر هات، ئەمە چ کێشەیەک بۆ ئێوە دروست دەکات؟ لە ڕاستیدا تاخیر بوون و یان جێ بە جێ نەکردنی ئەو یاسایە تەداعیاتی خەراپی دەبێ، بەڵام دەبێ هەموو لایەکمان ئەوە بزانین کە هەر یاسایەک کە لە پەرلەمان دەردەچێ پێویستە لە لایەن ئەنجوومەنی وەزیرانەوە تەعلیماتی پێ دەربچێ، ڕاسپاردەی پێ دەربچێ. جا ئێمە بۆیە لە داواکاریەکانی خۆمان ئەو خاڵەمان جێگیر کرد کە لە ماوەی 60 ڕۆژدا دەبێت لێژنەیەک پێک بێ، ئەو لێژنەیە تەعلیماتەکە بنووسرێتەوە و لەلایەن ئەنجوومەنی وەزیرانی عێراقەوە پەسند بکرێت تاوەکو یاساکە بکەوێتە بواری جێبەجێکردن. یانی ئەوە زیاتر پەلەکردن و وەکو ئەوەی دەڵێن تەسریعکردنی کاری کرداری و کەوتنە بواری جێبەجێکردنی یاسای هەڵوەشانەوەی ئەنجومەنی سەرکردایەتی شۆڕشە. بەڵێ چەندی تاخیر بێ خەراپە لەبەرئەوەی بەڕاستی ئەو زوڵمەی کە ماوەی 50 ساڵە حکوومەتێک لە دوای یەکانی عێراق لەسەر یانی بە تایبەتی لەسەر دەستی ڕژێمی بەعس لە جوتیارە کورد و تورکمانەکان کرا ئێمە دەبوایە زۆر زووتر ئەو بڕیارە و ئەو قانوونە دەربچێ و زۆر زووتر جوتیارە کورد و تورکمانەکان و هەموو خەڵکە شایستەکان ئەو مافانەیان با بلێن پێ شاد ببنەوە بەڵام ئەگەرچی تاخیریش بووە ئێستە بڕیارەکە لە 21 ی یەک دەرچووە هیوادارین بە زووترین کات تەعلیماتەکەی پێ دەربچێت تاوەکو بکەوێتە بواری جێبەجێکردن و چیتر تاخیر نەبێ و خەڵکەکە بە شایستەکانی خۆی شاد بێتەوە. کاک محەمەد ئەم ڕۆژانە دۆخەکە ئەهوەنە بۆ جوتیارە کوردەکان بە ئاسانی دەتوانن بڕۆنە سەر زەوێکانی خۆیان و و کاری تێدا بکەن هیچ کێشەیەک ڕوو نادات؟ ئێمە هەتا ئەو لەحزەیە قەدەغەیە کاری کشتوکاڵی لەسەر زەویەکانمان بکەین، بەڵام سەبر و ئاراممان گرتووە بۆی کێشەش دروست نەبێ هەم بۆ ئیدارەی کەرکوک هەم بۆ با بڵێین کەس لە ناوچەکە، لەبەرئەوەی ئێمە بەخۆمان لەگەڵ ئەوەین شایستەکانی خۆمان بەدەست بێنین بەڵام نەک بە شەڕ و ئاژاوە. لە ڕاستیدا ئێمە لەبەرەوەی داواکاریەکانمان پێشکەش کردبوو و ئومێد بووین کە لەلایەن ئەنجومەنی وەزیرانەوە ئەو ڕاسپاردانە پەسند بکرێ، خۆشبەختانە پەسند کرا بە هەوڵ و هیمەتی هەموو لایەک بە تایبەتی بەڕێز وەزیری داد دکتۆر خالد شوانی و ئێستا ئەو نووسراوە و ئەو ڕاسپاردانە گەیشتووەتە پارێزگای کەرکوک دەمێنێتەوە سەر ئەوەی لێژنەیەک پێک بێتن تاوەکو بە زووترین کات ئەو کێشەیە یەکلا بێتەوە و جوتیاران دەست بە کاری خۆیان بکەن. ئێمە داوا لە جوتیارەکانی خۆمان دەکەین سەبر بگرن، ئارام بگرن تاوەکو ئەو بڕیارە جێبەجێ دەکرێت بۆوەی کە جارێکی دیکە هێزە سەربازییەکان و هیچ کەسێکی تر کێشەمان بۆ دروست نەکەن. کاک محەمەد ئەو قەدەغەیە هەتا کەی بەردەوام بێت؟ تا ئەو کاتەی ئێوە داواکاریەکانتان ئەوەی کە پێشکەشتان کردووە جێبەجێ دەکرێت؟ بەڵێ وەکو گوتم ئەو بەپێی ئەو نووسراوەی کە لە ئەنجومەنی وەزیران هاتووە ئێستا گەیشتۆتە دیوانی پارێزگای کەرکوک لێژنەیەک پێک دێ ئیمڕۆکە لەبەر ئەو دوسێ ڕۆژەی عوتڵە بووە لە پێنجشەم و جومعە و ئینجا و یەکشەمەش لە بەمن لە عێراق بەگشتی پشوو بوو بۆیە ئیمڕۆکە یەکەم ڕۆژی دەوام کردنە و هیوادارین لەمڕۆوە بە زووترین کات بەڕێز پارێزگار بڕیار لە دروستکردنی ئەو لێژنەیە بدات تاوەکو بێن سەردانی سنوورەکە ئێمە بکەن ئەو زەویانە جیا بکەنەوە کە قراری مەحکەمەی لەسەرە لە نێوان ئێمە و عەرەبەکان ڕابگیرێ و باقیەکەی تریش ڕێگە بە جوتیاران بدرێ کە کاری کشتوکاڵی خۆیان بکەن. کاک محەمەد دوا پرسیارەکەم، پێشبینیەکەن ئەو داواکاریانی ئێوە یاخود ئەو لیژنەی کەوا بڕیارە پارێزگاری کەرکوک دروستی بکات و کارەکان ئەنجام بدات بتوانێت ئەو ئەو هەدەفەی کە هەیەتی بیپێکێت چونکە مازانین بە یاسا لە پەرلەمانی عێراق دەرچوو یاساکە چۆ بواری جێبەجێکردنەوە و ئێستا ژەوتایی بینین کە بە معلقی ماوەتەوانێ پێشبینی دەکەی هەموو ئەم شتانە بگەنە نەتیجەی خۆی ئەوەی کە ئێوە دەتانەوێ؟ لە ڕاستیدا ئێمە هیوادارین هەتا زووە یاساکە جێبەجێ بکرێت، بەڵام دڵنیاین هەتا ڕاسپاردەکان لە ئەنجومەنی وەزیرانەوە پەسند نەکرێ و یانی لێژنەیەک پێک نەرێ و ڕاسپاردەکان پەسند نەکرێ ئەو ئەو بەپێی ڕاسپاردەکانیش تەعامول لەگەر ئەو یاسایە دەکرێ ئینجا دەکەوێتە بواری جێبەجێکردن جا ئەوە کاتی دەوێ بەڵام ئەو لێژنەیە کە من ئێستە باسی دەکەم و لەسەر بڕیاری ئەنجومەنی وەزیران پێکدێ لە نوێنەرایەتی پارێزگاری کەرکوک و بەڕێوەبەرایەتی کشتوکاڵ و لەگەر ئیدارە خۆجێیەکانی ناحیەی سەرگەڕان. ئەوە لێژنەیەکە بۆ چارەسەرکردنی کێشەی ئەو جوتیارانە و شێوازی کارکردنی ئەو لەو پێنج گوندە. واتە دوو لیژنەیە پێک دێ، ئەو لێژنەیە بڕیار دەدا کە شێوازی کارکردن لەو سنوورانە چۆن بێ و لێژنەیەکی دیکە ئەوەیە کە ڕاسپاردەکان دەنووسێتەوە و دەیداتە ئەنجوومەنی وەزیران تاوەکو ببێتە تەعلیماتی جێبەجێکردنی قانوونی ژمارە سێی هەڵوەشانەوەی بڕیارەکانی ئەنجوومەنی سەرکردایەتی شۆڕش. کاک محەمەد زۆر زۆر سوپاس بۆ دەرفەتی کە بە ئێمەت دا، سوپاس بۆ تەواوی زانیارەکانت، زۆر سوپاس بۆ محەمەد ئەمین نوێنەری جوتیارانی سەرگەڕان کە جەنابیان ڕاستەوخۆ لە دوبزەوە میوانی پرسی ڕۆژ بوون. سوپاس بۆ ئێوەش کە تا ئێستا بینەری کوردستان نیوز بوون، ڕۆژێکی باشتان هەبێ.